گۆڕان و یەکێتی، دوژمنانی پێرێ و دۆستانی دوێنێ، ئەمڕۆش نیوەیان دوژمن و نیوەکەی تریان دۆست. لەگەڵ دروستبوونی گۆڕاندا دژایەتی و دوژمنایەتیان لەگەڵ یەکێتی دەستی پێکرد و لە هەڵمەتی هەڵبژاردنەکاندا ئەوەندەی سەرقاڵی دژایەتی و ناوزڕاندنی یەکتر بوون، هێندە خەریکی باسکردنی بەرنامەی هەڵبژاردنی خۆیان نەبوون. چەند جارێکیش کار گەیشتە ئەوەی شەڕ و ئاڵۆزی لە نێوان لایەنگرەکانیاندا دروست ببێت. سەرەتای ساڵی 2011 سەڕەڕای ئەوەی دۆخی هەرێم زۆر لە ئێستا باشتر بوو، نە مووچە دوادەکەوت و پاشەکەوت دەکرا و نە پرۆژەکان وەستابوون و نە دۆخی سیاسی هەرێم لە قەیراندا بوو، بزووتنەوەی گۆڕان بەیاننامەیەکی بڵاوکردەوە و داوای هەڵوەشاندنەوەی حکومەت و پەرلەمانی کرد. بەرهەم ساڵحی سەرۆکی ئەو کاتەی حکومەتی بانگهێشتی پەرلەمان کرد بۆ لێسەندنەوەی متمانە. ئەو هەڵوێستانەی گۆڕان ڕووداوەکانی حەڤدەی شوبات و ڕۆژانی دواتری لێکەوتەوە و یەکێتیش بۆ کۆتایی هێنان بەو ڕووداوانە پەنای بردە بەر بەکارهێنانی هێز. ئەوە بوو بۆ کۆتایی هێنان بە خۆپشاندانەکانی زانکۆی سلێمانی، ڕۆژی 19 ی چواری 2011 دەیان خوێندکاری زانکۆ برانە قولە ڕیسی و پاش لێدان و سوکایەتی پێکردنیان لەلایەن هێزە ئەمنییەکانەوە لەوێ بەجێیان هێشتن. ئەو کردارەی دواتر لەلایەن لایەنگرانی گۆڕانەوە ناونرا ئەنفالی زانکۆ. لە کاتی هەڵبژاردنەکانی ساڵی 2013 ی پەرلەمانی کوردستاندا لە ئەلبیسەکەی شاری سلێمانی کە بنکەی سەرەکی جیاکردنەوەی دەنگەکانی سنووری پارێزگاکە بوو، یەکێتی بە تۆمەتی ئاژاوەنانەوە ژمارەیەک هەڵسوڕاوی گۆڕانی دەستگیر کرد و لە شاشەی کەناڵی کوردساتەوە دانپێدانانیانی بڵاو کردەوە کە دواتر یەکێک لەوانە لە شەڕی داعشدا شەهید بوو. هەر ئەوکات گۆڕان ئەو تۆمەتانەی ڕەتکردەوە و ڕایگەیاند کە ئەوە سیناریۆی یەکێتییە بۆ دوورخستنەوەی چاودێرەکانی ئەو تاوەکو بتوانێت تەزویر لە دەنگەکاندا بکات. لە دوای پێکهێنانی حکومەتی خۆجێی سلێمانییەوە نێوانی گۆڕان و یەکێتی وێڕای ئەو هەموو تۆمەت و ناوزڕاندنانەی لە هەڵمەتی هەڵبژاردنەکاندا بە یەکتریان کرد، هێوربوونەوەی بەخۆیەوە بینی و لە ماوەیەکی کەمدا وەک دوو دۆستی هەمیشەیی دەرکەوتن و لە زۆربەی پرسە سیاسی و ئیدارییەکانی هەرێمدا هاودەنگ و هاوڕا بوون. ئەوە بوو لە حەڤدە ی پێنجی 2016 دا گۆڕان ڕێککەوتننامەیەکی سیاسی لەگەڵ یەکێتیدا واژۆ کرد و زۆرێک پێشبینی ئەوەیان کرد کە ئەو ڕێککەوتنە ببێتە مایەی یەکگرتنی ئەو دوو حیزبە بە مەرجێک ئەوە هەمان ئەو یەکێتیە بوو کە هەر لە سەرەتاوە شەریکی دەسەڵات بوو لەگەڵ پارتیدا و لەو کاتانەدا کە هاوڵاتیان باری گوزەرانیان زۆر لە کاتی ڕێکەوتنەکە باشتر بوو گۆڕان بە دز و گەندەڵ و تەنانەت خائینیش ناوی دەبرد. لە ئێستاشدا بەشێک لە سەرکردایەتی یەکێتی هاوڕا و هاوسۆزی گۆڕانن و بەشێکی تریشیان لە دژین. بە هەمان شێوەش بزووتنەوەی گۆڕان ڕەخنە لە بەشێکی سەرکردایەتی سیاسی یەکێتی دەگرن و ناڕاستەوخۆ لە میدیاکان و ڕاستەوخۆ لە سۆشیال میدیاوە هاوسۆزن لەگەڵ بەشەکەی دیکەی. ئەوەی مایەی سەرنجە ئەوەیە هەندێک لەو سەرکردانەی یەکێتی کە ئێستا گۆڕان هاوسۆزە لەگەڵیاندا پێشتر نەیاری توندی بزووتنەوەی گۆڕان بوون. چاودێران دەڵێن هۆکاری ئەم هەڵکشان و داکشانەی پەیوەندییەکانی نێوان گۆڕان و یەکێتی هاوشێوەی هەموو دژایەتی و گونجانەکانی تر لە نێوان حزبە کوردییەکاندا تەنها بۆ بەرژەوەندییە، بەڵام بەرژەوەندی و پێگەی حزبەکانیان لە کایەی سیاسی هەرێمدا نەک بەرژەوەندی خەڵک و میللەت. ئەوان بێ گوێدانە دۆخی ژیان و گوزەرانی هاوڵاتیان، کاتێک پەیوەندیە سیاسیەکانیان گرژییەکی تێدەکەوێت لە ڕێگەی میدیاکانیانەوە دەکەونە هێرشکردنە سەر یەکتر و هەمیشەیش بەهۆی ئەو ناکۆکیانەوە هاوڵاتیان زەرەرمەند دەبن و گوزەرانیان بەرەو خراپبوون دەچێت. هەروەک پەیوەندیەکانی نێوان یەکێتی و پارتی کە لە پێناو بەرژەوەندی خۆیاندا شەڕی ناوخۆیان هەڵگیرساند و لە ڕێگەی میدیاکانیانەوە ناشرینترین وشەیان بەرامبەر یەکتر بەکارهێنا و خراپترین ئەدەبیاتیان هێنایە ناو ڕاگەیاندنی کوردییەوە، بەڵام دواتر کە بەرژەوەندی هەردووکیان لە بەرامبەر دەوڵەتانی دەرەوەدا کەوتە مەترسییەوە، بە فشاری ئەو دەوڵەتانە کۆتاییان بە شەڕەکە هێنا و ڕێکەوتننامەی ستراتیجییان واژۆ کرد و بوونەوە شەریک لە دەسەڵاتدا وەک ئەوەی نە بایان دیبێت و نە بۆران. نامۆ سەربەست، ئێن ئاڕ تی.